پیش مرگ بپارێزێت بۆ هەمیشە سەربەرز بن. ئێستا ئێمە لە سنتەری شاری کەرکووک داین. وەک دەبینن هاوڵاتیان سەرقاڵن و بازار جمەی دێ. چین و توێژەکانی کەرکووک ئەم ئارامی و سەقامگیرییە بۆ بەرخودانی هێزەکانی پێشمەرگەی کوردستان دەگەڕێننەوە کە توانیان مەترسی تیرۆریستانیان لەسەر دوور بخەنەوە. بەڕاستی ئێمە لە ئێستا و ڕۆژمانەیە بۆ هەموو برا پێشمەرگەکانمان سەرنوانە دایێنێنین بۆ ڕوحی جانی پاکی شەهیدەکانمان. بەڕاستی ئێمە لە بەبۆنی پێشمەرگە ئێمە لە کەش و هەوایەکی ئارام ئاین لەناو شاری کەرکووکە هەمومان ناو ئیش و کاری خۆمانین. بەڕاستی وەکو شارەکانتر نین. بەڕاستی ئێمە شاری ئێمە زۆر ئارامە شاری کەرکووک، ئەوەش بۆ برا پێشمەرگەکانمان گەڕێتەوە. بەڕاستی سلامم قەرداشێم پێشمەرگەلەرە بزم سوبرانلەرە ڕێز و سڵاوم بۆ برا پێشمەرگەکان هەیە. ئێمە مەمنوونی ئەوانین خودا بیان پارێزێت. ئەگەر پێشمەرگە نەبووایە ئەوا ئێستا کەرکووک بەم شێوەیە ئاوەدان نەئەبوو داگیر ئەکرا. لە دڵەوە سوپاسی پێشمەرگەکان ئەکەین. لێرە سڵاوێکی گەرمم هەیە بۆ سەنگەرەکانی جەنگ. بە هیوام برا پێشمەرگەکانمان لە سەنگەرەکان سەرکەوتوو بن، ئاڵامان شەکاوە بێ و ئێمە لە سای ئەوانە کە ئێستا لێرە بە ئارامی هاتوچووەکەین دەستخۆشیان دەکەم. بە هیوام بە سەلامەتی بگەڕێنەوە ناو خێزانەکانیان. وڵای پێشمەرگە ئێمە سوپاسیان دەکەین. ئێمە پێشمەرگە نەبووایە ئێمە وەک شارەکانتیمان بەسەر وەک مۆسڵوبێجی و ئەوناو بەسەرهات ئێمە زۆر سوپاسی پێشمەرگە ئەکەین، دوای خێرشان بوو ئەکەین. ئێمە پێشمەرگە دەبای سەرماتان لێرێ شکەین، ئەوەش بە شانی پێشمەرگە ئێمە لێرێ شەکەین. ئێمە زۆر سوپاسیان دەکەین. پێشمەرگە تاج ڕاستنە. پێشمەرگە تاجی سەرمانە. ئەگەر پێشمەرگە نەبووایە کەرکووک ئێستا پارێزراو نابوو. ئێمە زۆر سوپاسی هەموو برا پێشمەرگەکان دەکەین. ئێمە ساق و سەلامەتی و سەربەزی پێشمەرگەمان دەوێت. ئێستا کە پێشمەرگە لە سەنگەرەکاندایە ئێمە زۆر پارێزراو و مرتاحین. بس مازال هما الابطال هناك احنا الحمدلله مرتاحین جدا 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 مرتاحین. دوورن لە تیرۆریستان و کەس ناتوانێت زیانیان پێ بگەیەنێت. هەر بۆیە پێشمەرگا با پارێزەری ڕاستەقینەی کوک و کەرکووچەکان ئەزانن و وەک باسیان لێوە کرد ئەوان تەنها لەو کاتانەدا هەست بە ئاسودەیی دەکەن کە پێشمەرگا بوونی هەبێت. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک. دوای نەبەردەیەکانی هێزی پێشمەرگە و پاکردنەوەی چەندین گوند لە سنووری کەرکووک لە داعش مامۆستایانی ئاینی شاری کەرکووک سەردانی بەرەکانی جەنگیان کرد و پشتگیری و پشتیوانی خۆیان بۆ هێزی پێشمەرگە دووپات کردەوە و ئاماژەشیان